سلاوتان لێبێ بینێرانی خۆشەویست خۆشحاڵم لە بەرنمەیەکی دیگەی لەگەڵ خەڵکدا بە ئێوەی ئازیز و خۆشەویست دەگەمەوە. بەرنامەی ئەمجارەمان بازە نزیکبوونەوەی جەژنی قوربان دەکەین. بابزانین هاوڵاتیان چۆن پێشوازی لەم جەژنە دەکەن. بینێرمان بن. بە نسبەت جژنی ئێستا و جژنی قەدیم زۆر فەرقی هەیە. جژنی ئێستا هەر دو سڕی زۆر پێوە دیارە. یعنی بەڕاستی هیچ کەیف و هیچ خۆشێکی نییە. بازار پێشان درێنچیە ماشەڵای دەویست. یعنی پێرانە دەگەی جەشت فرۆشتن و لە هەموو شتەچی. مەسەلەی جژنی ماشەڵا سرد و سوڕەکە برێنچی وەڵای نەبوونی موچەیە و بەڕاستی خەڵکەکە لە هەموو شتەچی لە هەموو شتەشی بێتاقەتە لە هەموو شتەشی بگرا خۆشی نەمایە. دۆلار هەریج ئەوە بەرز و نزمی هەیە ئەوەی هەیە جیاوازیەکان یاری وڵا پێشتری ماسەڵا جێژن جەژن بوو. یعنی خەڵک دەڕۆژ مختبرێ ماکە پێشەنجی خۆی عزر دەکرد ئێستا فەرمو ئەوە جێژنەیە ئێستا کەس هەر خەمی لە بەرنیە. یعنی سرد و سوڕەتی زۆری پێوە دیارە پێشان لە چێ ئێستا لە چێ. یعنی زۆر فەرقی هەیە بەڕاستی. بە جژنی پێشان چۆن بوو وە لەگەڵ کە جژنی باڵێن قوربان نزیک دەبەوە هاوڵاتیان چۆن ڕوویان لە بازارەکان دەکرد ئەگە باسێکی بکەی بۆ پێکە تەمەێکت بەڕێکردووە بەێوەڵی نارم جاران تەمەن وە 35 ساڵە تقریبان. ئەمیش تەمەەکەم بەسەر بردیە. پێشانەکە نارێم خەڵکەکە هەموو بە گەرم و گوڕی بە خۆشی ئەوەی دەکرد لۆشت کڕین و لۆ جلک کڕین و لۆ هەموو شتەچی ئێستا کاکە ماسەڵا نەموچە موچەچی واهەیە نا درت بە هیچ شتەی خۆشە نازانم کوکوویە. بەڕاستی ئینسان لەوانەیە هەموو شتەچشی هەیەبی لە ژیاندا مرتاح نییە. ئەو مرتاحی نازانم یعنی هەریەک و دونیا هەر هەمووی دەگرتەوە جەماوە. بە نسبەت جژنی قوربان و جژنی ڕەمەزان بە نسبەت بازاری زۆر زۆر فەرقیەیە. جژنی ڕەمەزان لەگەر جژنی قوربان جژنی ڕەمەزانان بازار باشترە لە بۆی خەرێک کە بە ڕۆژیە هەموو ڕۆژانە ئیساب دکا چەند ڕۆژ دەمیلیۆ جژن هەموو ڕۆژێ بازار ڕەمەزانە شانیشێ. ئێستا قوربانەوە نیە قوربانان دەگەنە دوو ڕۆژ سێ ڕۆژە ئاخری ئەوزە خەر دێتە بازاری هەموو بەعام شانیش بازاری قوربانە نیە چکە ڕەمەزان خەرێک بە ڕۆژە شان زیادی دەرێ قوربانان فەرقیە دو سێ ڕۆژە ئاخیرە بازارەکە بۆ شێوەنیە. بەڕاستی بازارش دەگەرە سەر موچەی ئەگە خەرێک موچەی لە کاتی خۆی وەگری موچێ وەگری بازار عرەکەی دەی بەڕاستی بازار جوورەی چاچی دەبی بەس کە موچە تاخیری بازار بەڕاستی بازار نابی. ئێستا بەعام بەڕاستی بازار باش نییە بە ناشکردوانان بازار خراپە بەڕاستی. هاوڵاتیان چۆن پێشوازی دەکەن پێشتریش چۆن پێشوازیان لێدەکرد جێنە بۆ دەڵێن پێشتر مانگت پێش ئەوەی بێتە جژنی قوربان خەڵک دەچوو بەشیایی دەکڕێت زوو بەرج دەکڕێت ئەی ئێستا ئەوشتە هەیە بە قوران هیچ شتە گوشی خۆی نمایە وەکو پێشتر هیچ شتێک. یعنی بەڕاستی ینی جژنیش ئەو تامەی پێشتری نمایە بەڕاستی لە بۆی هۆکارەکە چی ینی ئێستا پەیوەندێک کۆمەڵاتەکان نمایە بەڕاستی ینی بەرەو کاڵبوونەوە چوە. ینی کابرا برایە سەردانی برای ناکە کوڕە سەردانی بابی ناکە سەردانی خوشتی ناکە. ینی کابرا ئێستا زۆر کەس کاکە جژنی شێم تەرەزاتی لۆچ بکڕم کەس ناسمکن کەس سەردانم ناکە هەرچۆن نمایە. دوای ئەو بە نسبەت ئەو نەخۆشیە و کۆرۆنە بەڕای زۆر زۆر تاثیر کرد. ینی پەیوەندەکان زۆر نمایە ینی خەلکە کێلەوانی بچێ ماریە پێی ناخۆش بێ لە بەو نەخۆشیە بەڕاستی ئەو ئەوم تاثیریە بەڕاستی قوربانی کابرا هەبی تااقەتێ بی لە خۆی قوربانی دەکەو ئەوی تااقەتشی نەبی ئەوە لە سەری نیە و نیە هەموو کەس لە سەریتی ئەوی هەبی قوربانی کە بەڕاستی چکە جژنشی گەلە گەورێ بەڕاستی. هاوڵاتیانی شاری هەولێر چۆن پێشوازی لە جژنی قوربان دەکەن؟ سەرەتا بەخێر بێن.
جشنی قربان لهم لاش پیروز دکم. بخوا اگر معاشه بیتن باشه. یعنی اگر معاشه که لوقت خوب بدريتن خارج جشنانه که خوشتر دبیتن جشنه که باش. بازو سر عزنی لوانه و سر جشنه که کمک سر دوسرش پیودیاری. نه بهوی معاشی نه بهوی آن خوششته و خرچش که نست عزه کمک سر دی پیودیاره. برز بینی وی دلار نبته و کاریک بوی که حالا تن کم بینه داره و کمش نکردم. برز بینی وی دلار خارج سالی راحت. اول زاری خارج زور دریتند و بعضی است خارج لی راحتیه. حتی راده یک باشه. یعنی نبوده چه شش ولی شتکان برگ دست آوتره. یعنی حتی راده سعر کان باشه خراب نیه. زارن اگر دبوج جشن قربان در روزی اولی خارج بتوانی دهات بازارو اشیاوشتی خویده کریفش تکانی دکری بازار سر لب به پاریفش تر کمک سردی پیودیار. حامتن شنی حولیار سوم پیشوازی لذجنی قربان دکن. آن کتولی دیار و مبلن فروشیاری. پیش اجی بخیر دکتر دکن. بخوای استا ک بازار که استا چیزارانیه. بازار استا سردا سورا. دبوا پیشتر بازار ک باج و چی قدیمی 2003 و سردا. یست دکتر تو سر عیوان گرانه است. عیوانه که سر زوزو گرانه. پیشتر گوشت به اسکو به 9000 بو، 8000 بو، 10000 بو. است که به اسکو به 11000 نریا. نرمک به 14000 نریا. گوشت بر خیلی است با 13000 نریا. و است که خلقه است امکاناتی اونیا زور بکریتن. است هی اینی نیو چلو دباتن، چلوش دباتن. پارکش است با خود زن معاش کنیو کار کسبات کنیم. یعنی بازار کس سر دست ره. آره ولی وشی زارن نمای است که زارن باشتر بود کابرا پاره ها بود معاشی وارد کردو است که ایشکه از زور نمای با قدر نمای است خرش است که زور به قربانیش نکاتن بهشت خالق دهاتی ارکان دیو که کلی بکش نو ولو عیوان سبری نوشتن خالق زور داد بد است که وشی زارن خرشش است که اوینیا نکش تو تنها نمونی موتسا او کاری که باید که مامان سیستی به بازار کنه و بینیه ایشون کابرای که پاره نبود چی نبیتن دیتنه و بازار نهتن کابرای که پاره پی بیتن طبعا دیت گوشتی دباتن شتی دکاتن مواد غذایی دباتن میشه کابر لونه است که سطح بیسیا چیلی برای بیتن بیان سطح زنای بیتن کابر باش تیپ کاتن کره خانیا مواد همش تک وانه کابر استیم همش تشت کاتن جشن یک کلا شاعیر کانی که لناو ملت مسلمانان همساران یعنی او سارا مناسبه او خوی نوی دکاتو او جا انسانش لقدر اوی خوی بنده و طاقتی خوی یعنی خوی آماده رکلو او جشنه همتیان چون پیشبازی لججنی قربان دکن اوانه که تو لبازاری و ببینی لطفا پیشتر چونه؟ ولی هی جشن با خوی لگر ظروف کی؟ ظروف که اگر لبار بیو، یعنی خالق ایشی ها بیو، بازار خوش بیو، ایدی و چی گوتنی هم پیوندی بیگوی موتا، لوقت خوی بدريتنو و ببی لبرم بیتنو و خرچش ل اگر هی بی دیت بازاری. دیت بازاری یعنی لو خوی لقدر پیداویست خوی لقدر یعنی برای خوی اوی دکه یعنی پی خو راده چش یعنی مصرفی خوی دکه او جاگر بری اونری یعنی ججن پیویسته یعنی انسان نبونی موتسو کمی نبونی کمی موتسو لیبونی ستابستی که او کار ببیتا او که حالتا نینا بازا والله او کار زوره هیا لو وقتی یعنی انسانه دری نخوشه، هی سعی تازیه، هی
يعني هي تمشى جيرفاني خوي دك يعني لقدر جيرفاني خوي نخوشش بلي ايش دوري هي كسابتك اوهاني خلق بتاني جيشنش خوش بريوبا مثلا استبت بتي موادي جيشني بكري بغوشتو بغوش منشكو برنزو زركو برق في سيد بتار بينز ورا قدبي كابرا نيتي يعني خسكا يعني هيك كيف بجشنك هنا وشي سالان جشنك اوها بخوشي نارو دوشي سالان جشنك بخوشي نارو ام لو بيشتر سالان تومبو سالان زجني قربان تومبو بقران سالان خلق خمي كسابتي نبو استا كسابت بيتم السابقه كابرا سيرجي عزلي سيرجي زخم تربكري كابرا بايسكريشي عزلي ماتوري بكري كابرا مثلا قد زلك شي هبو اوي قناعتي في داد استدق زجي قناعتي بينا يعني مش كان بيتم السابقه ازلو يعني رؤيتي قناعتي نا ودري بالشركان وش بيشان ما بيش قناعته ابو بيشان مثلا ما على شي دوك التلفزيون يا ابو السلام عليك بيس تلفزيون يا كابرا قناعتي بينا اذا قناعات زور يعني شتا شي بيروز خلق تسون بيجوازن لا زجني قربان ذكرت والله خلق بعماسته و ما كيك بيشتر خود لو آماده ذكر مثلا كابرا قرباني ذكر شج ماك بيشتر باري عاصر ذكر دقوت نمرم زوب جماعة قرباني كخيرة عظيمة لميداني معشر بكر كم دي نمرم زركة شي جوان لبو مارو من دارم بكرم بيش واسي لو جيشني بكم بسمو مارا خزمان بعماستوا مانگا مانگا چی زور پیروزا مانجی خیر و برکتا مانجی تلاوتی قرآن مانجی خیر و برات براستی انسان دبی لو مانگا دا قربانی بکا چکل زنجنی او کسانیا که ایمان دارن که ایمانیان با پیغمبر هینای صلی اللہ علیه وسلم او زنجن زنجنی ابراهیم و اسماعیلیا لیستا قربان اختر بو او دو روزا دیار معاش درایا نازم شتو هر وسط چکرد عالم هات بازاری عالم رول بازاری کرد اره ول اگر معاش بدری عالم رول بازار دک اگر معاشی ندری براستی خرکا توانایی چیلو یک تیکلی بکری او زه هی پیش مرگی فقیر داماوا هی فقیر نیتی اره والله خوم چوم مارک دونی ایواره نانی رخیان لماره بو نانی مار هی نانی ایواره هی نانی سمینینیا والله چون بخوم اوی کریم کریم با خیره کم نروا اره والله اصالی پیشت زور قرباره بو زور مانگک پیش زجنی قربان عالم حجومی دکر بو اشیا کرینی بو دوکانه اره مزالی وی نبو نبخوای نا والله هی دیگو پین چلو سرزاد در چلو سرزاد پین چلو چکلاد اره والله او بو والله او زاو شو سارکان را بردم سارکو پیش وازمان لکدی او بس استاکه موسکه انده باینی زور باشتر بو برای استان مثلا موسی من 500 هزار 500 او 500 هزار گبم داته دتوانم مارم در زیاتر شتی پی بکرم شتی جژنه پی بکرم مثلا استان من در پیوسی با اشیایا دستم ده هزار پاز ده هزار لبز جدم طاقتم نیز زیاتر پی بدم یا مثلا استان پیداوستی مارم هیا دبی بسم کمتر بکرم اگر پاره هبی زیاتر هبی دستم شای باشتر دکرم شتی باشتر لما خرچی دکرم زیاتر پیشوازی لمیوان دکری باشتی باش بس چشکه ما وین نبودی موتیا است مثلا موتیا می شستاده لیر شستاده 120 130 دبری 500 کمتر دبینی 500 من دارو چهار طلبا دقت سری باش نکه است تو تند نبودی موتیا امسال به هی کمی موتیا و والی برای شستاده بسته کش نبوده ها کاری که بازار که سر سری پیو دیار بی برای ولی بدکو دو کوتنه موتیا برانی موتا زور زور تاثیر من لیده که اصلا 120 هزار زور تاثیر من لیده که اگر 120 هزارم داتی زیادتر شاید دکرم زیادتر مصروف دکم ای طبعا بس استا لو انده پاره کم تریشا چر روش زارک بم داتی حساب که روش ایزنه که وزمان چطه استا لیرشتا چکه یا دولار گیرم بوا زرر مانه مثلا پیشتر دولار با 120 هزاری بو هر ورقه 30 هزاریات تاثیر یا وش تاثیر لموزفی دکا ای نه والله اساس زور زال ماره تا
خێزان دەری بڕۆشیا بکرێت لە بۆ جێژنێ سەروبەری جێژنەیە ئێوە لایپی ناتوانم چمە موشتەکی بکڕم مەسەلەن ئێستا بڕۆ فستەک و باوێشتانە بکرێت تێکەری بکرە لەوانێ باید چل پەنجا هەزاری بێ چل پەنجا لەوێ بەش ناکە پارەکە پێشتر چۆن بوو ئەو کاتێک کە معاش باش بوو ئەو کاتێک کە پارە هەبوو پێشتر چۆن بوو چۆن پێشوازیستانی دەکرد لە کەی ئەوە پێشوازیستانی دەکرد وەڵاهی پێشتر کە معاش باش بوو جاری وە بوو دەڕۆژ پازە ڕۆژی دەمادە چوم لۆ منداران دەمکڕی قاتم لۆ دەکرێت قاتی مالم لۆ دەکرێت کەمی سوپاتۆرم لۆ دەکرێت ئێستا مندارەکان زلگو بەرگمان لۆکەڕێ پێرامایە دەمگۆ پێراوی ناوێ ئێ خێزان دەو کاکە پێراوی لۆ بکڕێ لە بۆ مەکتەبەکەش دێدەگی کاکا ئەگەر ئەو هانەبی پارە هەبی دەسیری دەوەندە لێ ناکا جژنی قوربان خۆی لە خۆدا جژنی زۆر پیرۆزە لەلایەن مسلمانان کە خەلکە چ خێرخواز باورین خەڵاستی بە ئەنجامدانی قوربانی کردن ئەوە کارێکی زۆر پیرۆزە کارێکی زۆر چاکە بەنسبەت جژن قوربان لەگەڵ جژنەکان کە هەرسەندە ئێستا جەوەکە گەرمە بابن وەکو جژنەکانت کە نییە بەخۆی ئەوەی زۆر گەرمەیە لەوانی خەلک وەکو پێویست هەموو شو یەکتر نەکاتن سەردان یەکتر نەکاتن لەبەر ئەوەی جەوەکە گەرمە فەرقە چی هەیە لەگەر جژنەکانت کە بابن لەگەڵ جژنی ڕەمەزانی پیرۆز بەنسبەت نەخۆشیەکەش ئەلحەمدوڵا ئێستام نەخۆشیە کەمتر بووە ئەوەش تاثیری خۆی هەیە خەڵکێک لەوانەیە لە بۆ نەخۆشی خۆ بپارێزی ئیحتیمالە سەردان کەمتر بیتن بەڵام جگەلەوەی خەڵکت چێ ئەلحەمدوڵا سەردانی نەخۆشیەکە سەردانی یەکتر هاتن ناحیەی کۆمەلایەتیەکە زۆر زۆر بەخۆتە زۆر باشە ئەلحەمدوڵا کڕین و خۆ ئامادەکردن بۆ ئەم جەژنە چۆنە چۆنی دەبین ئایا سارد و سڕە یانیش وەکو جاران گەرم و گوڕە چۆنە تاوان ئەوە بە کەسەکانە گۆڕی بابرێن بە ژیانی تایبەتی کەسەکانە گۆڕی خەڵکەکوێ هیچ لەوازەکەی ناگۆری وەزعی باشە ئەلحەمدوڵا خەڵکەکەی لەوانی باش نەبی وەکو پێویست نەبی ئەحتیمالی خەڵکت شەبیتن نەتوانی ئەشیای جەژنی قوربان یعنی پێداویستی جەژنی قوربان لە بۆ خۆی و منداڵەکانی دابین بکات ئەوەشان هەیە ئەجا وا گەڕێتەوە سەر کەسەکان و سەر ژیانی تایبەتی کەسەکەی خۆی پێشتر ئەوەنی بەبیری دێوە دیارشە تەمەنەکەت بەڕێکردووە هاوڵاتیان چۆن پێشوازیان لەم جێژنە دەکرد لە کێوە یعنی مدێت چەند ئەوەنە جێم بۆ دەڵێن مانگێک پێشەوەی جەژنی قوربان بێتن هەڵەتیان خۆیان بۆ ئامادە دەکرد ئایوە بە تاکید جەژنی پێشان زۆر گەرم و گورتر بوو لە ئێستا ئێستا بە حوکمی ئەوەی کابرا لە فەیسبووکی بابرێن جەژنانەشی بڵاوە کاتۆ یان ڕیسارەش لە بۆ برادەرەکەی نێری لەوانە پێویست نەکە سەردانی بکاتن برێن دەرێت جەژنی پێشان گەرم و گورتر بوو ئی پێشان زۆر باشتر بوو ئێستا لەڕێی فەیسبووک ئەوان هەر بە پیرۆزبایەکی لە کۆرەخۆ کاتۆ زۆری برادەرەکان بەسەرە کاتۆ ئەو شتەش هەیە بە تاکید پێشان گەرم و گورتر بوو سەردان و هەمووشۆ باشتر بوو بەڕاستی من وەکو کاسبکارێک لە ناو قەیسەری هەولێر باوەڕ بکە لەو چەند ڕۆژەی باسمان کرد لەگەر ئەو زیرانانە دەمگۆ ئەرێ ئۆندە ڕۆژەمایە جێژنە یعنی باوەڕ بکە لە بیرمان نییە یعنی لە بیریان نەبوو بەداخەوە بەڕاستی ئەوسار جێژنە ئەوسار دەتوانم برێم بەهۆی ئەو بژێوی ژیان و قەیران و هەموو ئەو وەزعانەی کە هاتە پێش بەڕاستی بەداخەوە بە جێژنەی ناچی هاوڵاتیان سارد و سڕن لە پێشوازیکردن لە بەڵێ هۆکارەکان یەکەم چش قەیرانە قەیران دەوری زۆرە دووەم چش ئەگەری ئەوەی هەیە کۆڕۆنا یعنی وەرزی سێمی پەیدا بوویتەوە یعنی کۆمەڵە مەشاکل کۆمەڵە وەزع هاتە پێشەوە بوویتە هۆکاری ئەوەی بەڕاستی خەڵک لەبەر مەشغەڵەت ئاگای لە جێژنەی نەمێت جێژنەکانی پێشووتر هاوڵاتیان چۆن پێشوازیانی دەکرد وەلەکەیەوە پێشوازیانی دەکرد بڕوا بکە جێژنەکانی پێشتر ئەم وەکو دوکاندارێک باسی خۆم دەکەم دەتوانم برێم مانگێک زیاتر دەما یعنی خۆ ئامادەکردنە چی وامان دەکرد کە ئەنەهوو سبەینی جێژنەیە ئیدی پارە زۆر بوو ئیدی وەزع یعنی بەڕاستی بە شێوە دوکاندار کەسابەتی دەبەوە بازاڕی دەبەوە ئیلا ماشەڵای لێ بێتم بەڵام ئێستا بەداخەوە بەڕاستی ئەو خاستن ئەو جێژنەی کە قوربانی پیرۆزە بەڕاستی وەکو ئاماژەم پێکرد یەکەم جار باش نییە لە ڕووی جلوبەرگەوە دەمێ پرسیاری ئەوە لێ بکەم لە ڕووی جلوبەرگەوە
بۆچی تەنها لە جەژنی ئەوڕۆز ئێمە دزی کوردی لێبەناکەین بۆ لە جەژنەکانی قوربان و بابڵێن جەژنەکانی ڕەمەزانیش دزی کوردی لێبەناگەین خۆ ڕەمزێکی کوردایەتی ڕەمزی نەتەوەیەکە ئایا ئێستا ئەو دیاردەیە زۆر بۆ کە جلی کوردی لە جەژنەکانی تریش دەبگێت جگە لە جەژنی نەورۆز بڕوا بکە پێش قەیرانی زندی بوونەوەکی بەرچاو یعنی یەکجار بە سەریعی زندی بۆ جچ کوردی بەڵام ئێستا تەمەشا دەکەین بەهۆی ئەو قەیرانی هەمیسان هەر قەیرانەکە بوویتە هۆکاری ئەوەی کە خەڵق خوڵقی لە جلوبەرجی کوردیش نەمێنێتن بڕوا بکە ڕۆژانە خەیاتەکان لەگەریان تێکەرم و برادرایەتیم لەگەریان هەیە ئەوانیش کۆمەرەک مەحاناتیان هەیە ینی دەیگۆک بەختیار پێش ئەو وەزعی بابرن پێش جێژنەی بە مانگێک بە دوو مانگ پێش ئێستاکە بازارمان زۆر لە ئێستا باشتر بوو ینی لەکن یانە خەیاتەکان بای ئەویان لەکنە بەڵام وەکو ئەوەی نییە وەکو ڕۆژانی ئاساییە لەکنیان ینی ئەوە نییە بری ئەوە جێژنەیە یان بەهارە فەستی نەورۆزە یان جێژنەی ڕەمەزانە هەنی بەو شێوەی نییە ینی ڕۆژانەیە بخۆ بڕۆیەکی